هەموو ساڵەکار و چالاکیەکان و ئامارەکانی خۆی دەخاتە ڕوو. ئەمڕۆژ لەم کۆنگرە ڕۆژنامە نووسیەدا بەڕێز ئەندازیار تایر عەبدوڵڵا قادر بەڕێوەبەری گشتی فڕۆکەخانە کۆی کار و چالاکیەکانی فڕۆکەخانە و زەرەر و زیانەکان و ڕێژەی گەشتەکان بۆ بەڕێستان دەخاتە ڕوو تاک و هاوڵاتیانی بەڕێز ئاشنابن بە کار و چالاکیەکانی ئەم دامەزراوە خزمەتگوزاری گرنگەی شارەکەیان. و دوای وتەکانی کاکتایاریش دەرگای پرسیارەکانمان دەکەینەوە، بەڵام لە چوارچەوەی خواست و باستی کاروبارەکانی فڕۆکەخانە پرسیارەکان وەرەگرین. فەرموو کاکتایار. هەموو لایە بەخێر بێن. ساڵی 2019 پیرۆز بێت. هیوادارم ساڵم ساڵ وەکو ساڵی ڕابردوو نەبێ، ساڵی گەشەیدان و برەودان بە هەرێمی کوردستان بێ، وەکەم بوونەوە و نەمانی ئەو قێرانەی کە لە هەرێمی کوردستان و عێراقا دروست بووە و وڵاتەکەمان و میلەتەکەمان خۆش گوزەران بن. هیوا سەرکەوتن بۆ هەموو لایەکە خوازم بەڕێزان. هەموو لایەکتە نەزانن، وەکو پێشینەیەک پێتان بڵێم لە 29 2017 ئەو کاتەی کە لە ئەنجامی ڕێفراندۆم حکومەتی عێراق بڕیاری دای بە وەستاننی گەشتە نەوتەکان بۆ فڕۆکەخانەکانی هەرێمی کوردستان. دوای پێنج مانگ و نیو لە وەستانی ئەو گەشتانە و گفتوگۆ لەگەڵ حکومەتی عێراق لە 15/3/2018 حکومەتی عێراق بڕیاری دایەوە بە دەستپێکردنەوەی ئەو گەشتانە بۆ هەردوو فڕۆکەخانەی سلێمانی و هەولێری نێودەوڵەتی. بەڵام بەداخەوە دوای فترەیەکی زۆر ئەو کۆمپانیانەی کە ئەوسا گەشتەکان دەکرد، دوای ڕێخستنەوەی کاروبارەکانن ئەو کاتە گەشتنەوە کەوتنەوە دەستپێکردنەوەی گەشتەکان بە وردە وردە و بە تەدریجی بۆیە نەتوانرا لە 15 و هەموو گەشتەکان دەست پێ بکرێتەوە. بۆ نمونە گەشتەکانی ئێران لە 15/6 دەستی پێکردەوە لە فڕۆکەخانەی سلێمانی. گەشتەکانی تورکیا هەموو لایەکتە نەزانن دەسەڵاتدارانی تورکیا بڕیاری داخستنی ئاسمانی خۆیاندا بەڕووی گەشتەکانە هەم بۆ کۆمپانیەکانی خۆیان هەم بۆ ئەو کۆمپانیانەی کە بەسەر ئاسمانی تورکیا ئافرن بۆ فڕۆکەخانەی سلێمانیە لە فڕۆکەخانەی سلێمانیەوە و هەتا ئەم ساتە وەختەش بەردەوامە کە ئەمە کاریگەریەکی زۆری کردوەتە سەر کاروبارەکانی فڕۆکەخانە و کاروباری گەشتیاران و دروستکردنی جێرم و کێشە و خەرجێکی زۆر و ڕووداو بۆ هەرێمی کوردستان بۆ هاوڵاتیانی دەڤەری سلێمانی و گەرمیان و هەڵەبجە و تا ڕادەیەکیش کەرکووک. ئەگەر بەراورد بکەین لەگەڵ ساڵانی ڕابردوا، بێگومان ئەم ساڵ ئێمە کاروبارەکانمان بەهۆی ئەو بڕیارانەی کە حکومەتی عێراق و حکومەتی تورکیاوە گەشتیارەکانمان ژمارەیان کەم بووە، ژماری گەشتەکان کەم بووە، بە شێوازێک کە کاریگەری هەیە لەسەر بواری ئابووری فڕۆکەخانەش سەر ڕای ئەوەی کەوا فڕۆکەخانە ئەم ساڵی ڕابردوو خەرجێکی زۆری کردووە بە پێشەوانی ساڵانی ڕابردوو کە گەشتەکانیشمان زیایی کردووە. ئەم ساڵ خەرجەکانمان زۆر زیایی کردووە بە جێبەجێکردنی چەندین پرۆژەی فراوانکردن و زیادکردنی توانەکانی فڕۆکەخانە لە زۆر بواری فڕۆکەخانە. ژماری ئەو گەشتیارانی کە فڕۆکەخانەیان بەکارهێناوە ئەم ساڵ بە هاتن و بەڕۆشتن 309,669 گەشتیار بووە. 309,669 گەشتیار بووە. ئەگەر بەراوردی کەین لەگەڵ ساڵی پارە، ساڵی پار 485,156 کەس بووە ماوەی نۆ مانگ. هەرچەندە ساڵی پار کە بابڵێن 2017 نەک 2018 نۆ مانگ کارمان کردووە، بەڵام بە زیاتر بە گوڕووتینێکی زیاتر بە ژماری گەشتێکی زیاتر و ژماری گەشتیارانمان زیایی کردبوو. بەڵام بەداخەوە بەهۆی وەستانی گەشتەکانەوە ژماری ئەو گەشتیارانە کەمی کردووە. ئێمە لە لێدوانەکانی پێشوومانە وامان بۆ بەڕێزانتان ئاگادار کردەوە کە 130-135 تا 140 گەشتەکانیشمان کەمی کردووە. دوای وردبینی کردنی هەموو گەشت و گەشتیارەکان 136 گەشتەکانی ئێمە کەمی کردووە. یعنی کەواتە بەرەو لە ساڵی 2017 136 ژماری گەشتیارانمان کەمی کردووە. و هەروەها ئێوە هەمووتان نەزانن فڕۆکەخانە ئیستا لە چوار بەشی گرنگ پێکاتووە. ئەو بەشەی کەوا گەشتیاران بەڕێئەکە و هەروەها بەشی کارگۆ و پەیمانگای فڕۆکەوانی شارستانی لقی فڕۆکەخانەی سلێمانی لەگەڵ سەنتەری ڕاهێنانی کەشناسی کە ئەم سەنتەرە دوو ساڵە کراوەتەوە بۆ کردنەوەی خولی ڕاهێنان بۆ کارمەندانی بەشی کەشناسی لە فڕۆکەخانەی سلێمانی و فڕۆکەخانەکانی تری عێراق. چێشی ئەو کەلوپەلانەی کە لە گوندی کارگۆ و ڕۆشتووە هاتووە بەراورد لەگەڵ ساڵی پارە، ساڵی ئەم ساڵ هەموو ئەو کەلوپەلانەی کە هاتووە تەنها 9,552 تەن بووە. ساڵی 2017 36,493 تەن بووە.
واتە سی 73 هاوردە کەمی کردووە لە فرۆکەخانە سلێمانییەوە. هەناردەکردن کەشتمان ناردووە ساڵی ئەمساڵ 352 تەن چۆتە دەرەوە، ساڵی 2017 1987 تەن چۆتە دەرەوە. سی 82 هەناردە کەمی کردووە. لەبەر ئەوەیە ئەو وەستانی گەشتانە و ئەو بارودۆخی کەوا لەم ناوچێدا هەیە، چ لە تورکیا، چ لە سووریا و چ لە ناوچەکەدا کاریگەریش زۆری کردووەتە سەر چالێشەکانی فرۆکەخانە کە هیوادارین ئەو گرژیە نەمێنێ. و من لێرەوە بە هەموو لایەکی ڕاگەیەنم وەستانی گەشتەکان و چارەسەرکردنی ئەو بارودۆخە لەسەر فرۆکەخانەی سلێمانی بەرپرسیارەتی خودی حکومەتی عێراقا. دوای ڕوونیەکەینەوە بۆچی بەرپرسیارەتی خودی حکومەتی عێراقا. چالێشەکانی پەیمانگای فرۆکەوانی بەشێکی گرنگە ئیسا لە فرۆکەخانەی سلێمانیە کە ئێمە هەڵدەسین بە کردنەوەی کۆرس و خولی ڕێهنان بۆ کارمەندانی خۆمان لەلایەن خۆمانەوە، بەبێ ئەوەی کارمەندانی خۆمان بنێرێنە دەرەوەی عێراق، مەگەر بزۆر بەکەمی بۆ ئەو پسپۆڕانەی کە لە ناو هەرێمی کوردستان و عێراقا نیە. ساڵی ڕابردوو 59 خول و سیمینارمان لە پەیمانگای فرۆکەوانی شارستانی ڕێکخستووە بە پشتیوانی مامۆستاکانی خۆمان و هاوکاری زانکۆی سلێمانی و چەندین پسپۆڕێکە کە لە بەغداوە هاتون بۆ فرۆکەخانەی سلێمانی. بنکەی نشینگەی فرۆکەخانە ساڵی ڕابردوو واتە ساڵی 2018 41 دۆکۆمێنتی ساختەی دەستبەسەرا گرتووە لە فیزە و لە پاسپۆرت و لەوانتر، و هەروەها 1933 فیزەی داوە بە هاوڵاتیان کە هاتوونتە هەرێمی کوردستان بە ڕەزامەندی وەزارەتی ناوخۆی هەرێمی کوردستان. بەشێکی گرنگ هەیە لە فرۆکەخانە بۆ کواڵیتی کۆنترۆڵ پێیان بەشی ڤێتێنەری فرۆکەخانە کە کۆنترۆڵی خواردن و هەروەها بەرەوبوومی ئاژەڵ و ئاژەڵی زیندووەکات. ساڵی ڕابردوو لە گوندی کارگۆ 46404 سەرۆڵاخ گەچوتە هەرێمی کوردستان لە فرۆکەخانەی سلێمانییەوە. بەڵام ساڵی 2017 ئەگەر سەیری بکەین نزیکی 81000 ڕەشەوڵاخ داخلی هەرێمی کوردستان بووە لە فرۆکەخانەی سلێمانییەوە، واتە نسبەیەکی زۆر کەمی کردووە بەهۆی ئەو بارودۆخی کە باسمان کرد. و هەروەها ئەم بنکەیە دەستی کردووە بەسەر چەندین گۆشتی بەراز و گۆشتی سەرچاوی نەزانراوە، گۆشتی سوور و گۆشتی باڵندە و ئەو گۆشتانی کەوا ڕێگە پێدراونین بێتە ناو هەرێمی کوردستان و بەفێ ڕێنمایی و ڕەسانی دەوڵەتەکان. کۆنترۆڵی زۆریش بنکەیەکی گرنگە لە فرۆکەخانە بۆ کۆنترۆڵکردنی ئەو شتمەکانی کە دێتە فرۆکەخانە، وەکو جگەرە و کۆزماتیک و مۆبایل و یاری منداڵان و بابەتی پراوگە ئەو شتانی تر. ساڵی پار ئەم بنکەیە 55013 کارتۆن جگەرە هاتوتە هەرێمی کوردستانەوە کە بە کۆنترۆڵی زۆری فرۆکەخانەدا تێپەڕیوە، و هەروەها چەندین بابەتی کۆزماتیک و بۆن و یاری منداڵان و ئەوانتریش هاتوونتە فرۆکەخانەی سلێمانی و هەرێمی کوردستان بنکەی کۆنترۆڵی زۆری کاروباری خۆیان جێبەجێ کردووە. بەشێکی کە تر هەیە پێڵن کەرێنتینەی کشتوکاڵ، واتە کواڵیتی کۆنترۆڵی بەرەوبوومی کشتوکاڵی. ساڵی 2018 وەکو گوڵی سوور و گوڵی زیندوو کە لە دەرەوەی عێراق دێتە ناو هەرێمی کوردستان لە فرۆکەخانەی سلێمانییەوە لەگەڵ میوە و سەوزە 36 تەن و 75 تەن لە گوڵی سوور و سەوزە و میوە گەشتە ناو فرۆکەخانەی سلێمانی بۆ هەرێمی کوردستان. بێگومان کەرەنتینەی کشتوکاڵی کواڵیتی ئەو بەرەوبوومانە کۆنترۆڵەکە ئینجا داخلی هەرێمی کوردستانە بەپێ ئەو دۆکۆمێنت و ڕێسایانەی کەوا هەیە. بەشی پەیوەندەکان و ڕاگەیاندنیش بەشێکی گرنگە کە ئێستا هەوڵ ئەدا بۆ ئەوەی هوشیاری بڵاوکاتەوە بۆ زانکۆ و قوتابخانە و خوێندکاران و هەروەها گەشتی زەبۆ پەیمانگەکان و باخچەی ساوایان. لە ساڵی 2018 197 گەشتی زانستی سەرپەرشتی کردووە کە هاتوونتە ناو فرۆکەخانەی سلێمانییەوە لە زانکۆ و پەیمانگا و خوێندنگا و هەروەها ئەو باخچەی ساوایانە کە هاتوون بۆ فرۆکەخانە بۆ شارەزاییبوون لە ناو فرۆکەخانە و چۆنەتی گەشتکردن، و کە ئەمە بەشێکی گرنگە لە ئیشەکانی فرۆکەخانە بۆ ئەوەی هوشیاری خەڵک زیادکەین چۆنەتی مامەڵەکردن لە فرۆکەخانە و زانینی گرنگی فرۆکەخانە بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان. بنکەی تەندروستی فرۆکەخانە، واتە بەڕێوەبەرایەتی تەندروستی فرۆکەخانە، بەشێکە بۆ چاودێریکردن و سەرپەرشتیکردنی گەشتیاران و هاوڵاتیان و هەروەها کارمەندان لە ڕووی تەندروستیەوە. ساڵی 2018 5790 نەخۆش سەردانی ئەو بەڕێوەبەرایەتی کردووە، و هەروەها هێڵکاری دڵی کردووە بۆ 235 کارمەند و گەشتیار بەسەرکەوتووی. ئەمە تەقریبەن پوختەی
بابن آماری سالی 2018 که لفروک خانی سلیمانی جبهه کراوه بگومان یو هموتان زانن فروک خانی سلیمانی 2005 جوا دسی کلو بکارکردن تا امسال زور به سرکوتوی کاروبارکانی جبهه که اونده پیوندی هه با کارمندان و بروبرانی فروک خانی و لهمو بشکانی و لبروبراتی آسایش و گومرگ و تندرستی و کوالتی کنترول و برگری شهرستانی و هر و ها بشکانی تر پولیس و پولیسی هاتوسو همو وکو یک تیمکارکن با جبهه کردنی کاروبارکان من